بەناوی خۆی گەورە و میهرەبان، من پێم وایە ناسینی مرۆڤەکان بە شێوەیەکی گشتی دوو جۆرە، ناسینێکان کە ناسینێکە لە دوورەوە، ناسینێکیان کە لە نزیکەوە کەسێکە ناسی و مامەڵە لەگەڵی هەیە. من مامۆستا هەردوو جۆر ناسینەکەم هەبووە بەڕاستی لەگەڵیا. ناسینێک کە لە دوورەوە ناسیومە با بڵێن هەندێک لە بەرهەمەکانی کەم تا زۆر کۆڕەکانی من بیرم ە یەکەم ناسینی من بۆ مامۆستا ئەگەر هەڵم نەکرد بێ ساڵی 1999 بوو یا 2000 بوو، تقریبن 20 ساڵ بەر لە ئێستا بوو، لە فستیڤاڵی مەولەوی بوو لە وەزارەتی ڕۆشنبیری، وەزارەتی ڕۆشنبیری کە کرا لە هۆڵی ڕۆشنبیری لە سلێمانی بوو. ئەو کاتا من لە وەزارەتی ڕۆشنبیری بووم، لەوێ یەکەم ناسینم با بڵێن وەکو ڕۆژنامەنووسێک من مامۆستام لە دوورەوە ناسی و گوێم لە هەندێک لە مداخەلەکانی بوو کە هەستا قسەی کرد لەسەر ئەوانە. هەستم کرد ئەم پیاوە ئەگەر چی دەرفەتیشم ئەگەر هەڵم نەکرد بێ خۆم بەڕێوەبەری کۆڕێ بووم، دەرفەتیشم نەیە پێی مامۆسا و جارێکیش بە سۆحبەتەوە پێڵێ مەڵێ مامۆسا من حەقی تۆم زۆر خواردووە، دەرفەتم پێ نایە بە تەواوی زۆرە لە قسەکانی بکا، بەس کە بەشێ لە قسەکانی کە جۆ لە کردەستم کردم پیاوە لە تایپ و لە جۆری مامۆسای مدەڕسە بەڕەحمەت بێ. ئەخر بەڕاستی لە ئێستا هەبوون و مانی کەسێکی لە شێوەی مامۆسای مدەڕس کەوا شارەزایەکی قوڵی لە ئەدەبیاتی کلاسیک و لە زمانی فارسی و لە ئەو شتانە هەبێ بەڕاستی زۆر زۆر دەگمەن بوونەتەوە، زۆر زۆر دەگمەن. یانی ڕەنگە من شخصی خۆم لە ئێستا مامۆسا حەمە یوسف ناسم، کەسی تر لە خەیاڵمان نییە لەم کاتی کە ئێستا قسەی تیاکەم، کەسی تر لە خەیاڵمان نییە بەڕاستی. لەبەرەوە هەستم کرد کەسێکی زۆر زۆر شارەزا و زۆر خوێنەوار و زۆر بە عشق و خۆشەویستیەوە لەگەڵ شتەکان ڕۆشتووە بۆ کۆڵێ. لەبەرەوە ئەو ناسینەکەم بووکەنە لە دوورەوە ناسیم. دوای ئەوە کە لە خاڵی دووەم لە ناسینەکەم کە بۆخی ناسین لە نزیکەوە، من کە مامۆسام لە نزیکەوە ناسی بەڕاستی بە تایبەتی ویستی خوا بوو کە بەرنمەیەکی ئەدەبیمان پێکەوە بێ بە ناوی کلیل زیاتر خۆشم بیست و زیاتر نەک خۆشەویستی، یعنی با ئێمە شتەش تایبەتی و خۆشەویستە تایبەتەکان بخینە لاوە و بایەخی زانستی و پایی زانستی کەسەکانیش وەکو پێوەرێکی زانستی بخینە لایشی ترەوە. من کاتێککە مامۆستا با بڵێن لەو بەرنامە پێکەوە بڕیار وا بوو کارکەین، وا کارم وا هات خەیاڵم کە بەڕاستی من لەگەڵ گەنجینەیەکی گەورە مامەڵاکەم. ئەم گەنجینەیە کە زۆر زۆر شارەزایە لە ئیسلام و ئیسلامێکی بکو ئەڵێ کوردەواری دروست، ئەگەر تعبیرەکەم گونجاو بێ، ئیسلامێکی ڕەسەن و دروستبووی ناو واقعی کوردەواری، ناو حجرەکانی کوردستان، ناو خانەقاکانی کوردستان، ناو ئەوانە هەستم کرد ئەم مامۆستا ئەمەیە بەڕاستی، ئەم کەسەیەکە بەو شێوە ئەو مەرجانەی تایە. و دواتریش هەستم کرد مامۆستا کەسێکە وەکوڵێ لە ڕووی کەرەستەی زانستی و زانینی زمان و پاشخانی ڕۆشنبیری و معریفی و ئەدەبی ئۆمانەوە ماشەڵا کەسێکی زۆر بەتوانایە. خاڵی سێهەمیش مامۆستا تەنها وەکو بمبورن ئەڵێم تەنها وەکو کاروپیشەیەک یا وەکو مەلایەتیەک یا وەکو ئەوەی کە مەسەرەن دەستخۆشێکی لێکرابێ یا دەستخۆشی لێ بکرێم کارەی نەکردووە، بەڵکو وەکو حاڵێک و خۆشەویستیەک و ژیان لەگەڵ دەقەکانە. یانی من زۆر جار هەندێ جار کە دەقێکی مەبینی هەندێ جار ئەیوت پێم بیرم لە هەندێ جار ئاوت ئەگەر من تۆزێ گرینۆکم بە زمانەکەی خۆی من ئەگەر هەندێ جار گرینۆکم ئەگەر لە دەقێکات دۆزێ دەستم کرد بە گریانی ئەوشتانە ئاسایی بێ بەلاتەوە یا هەوڵ بە زوو دەرم بێنە لە با بڵێن لە حاڵەتەکە زۆر بەلامەوە سیر بوو، چونکە بەڕاستی من نایشارمەوە پێشتر کەسێکم نەبینی بوو بەو شێوە بڵێ من شعرێک بخوێنمەوە دەستکەم بە گریان. بەڕاستی یانی من بەخۆشمەوە ڕەنگە بە قوتترین شعرم خوێن بێتەوە قەت نەیخستومەتە گریان، ڕەنگە کاریگەری لەسەر درونم دەست کرد دەکردوە، بەس ئەوەندە کاریگەر نەبووە بم خاتە حاڵەتی گریان یا حاڵەتێکی جەزبە و ئەمانە و کۆڵێ ڕوحی حاڵەتێکی ڕوحی. لەبەرەوە بەڕاستی مامەسا ئەم حاڵەتانی تیا بوو. لەبەرەوە مامەسا خۆزگە من ئەوە خۆزگە ئەخوازم کە بەداخەوە ئێمە لە کوردستانە حکوومەتی هەرێم دامەزراوە ڕۆشنبیریەکان زانکۆ بە زانکۆکەی خۆشمانەوە زانکۆی سلێمانی خۆزگە ئەو سنتەرانی کە سنتەری ڕۆشنبیری و ئەکادیمین بەڕاستیت ئێستا کە مامۆستا تەمەنی ماوە خی گەورە تەمەنی درێژکا و لەشی ساکە خۆزگە داوایان لێ ئەکرد، چونکە بەڕاستی ئەمانە گەوهرن بە نرخن. یعنی ئێمە هیچە لە شتەکان کە هەموو کاتە ئێڵێن ملەتی ئێمە زیند و کوژی مردوو پەرستە، زیند و کوژی مردوو پەرست، یعنی کەسەکە تا لە ژیانایە خەڵک بایەخی پێنایە. کاتێک کە کۆچی دوایی کرد و گەڕایەوە بۆ لای میهرەبانترین میهرەبان کە خدایە کە هیچ پێویستی بە کەسێ نامێنێ بەڕاستی
ئەو کاتەیت شین و شەپۆڕی بۆ ئەکەین و پەیکەری بۆ ئەکەین و کۆڕی بۆ دروست جەڕین و باسی ئەەکەین و ینی بەڕاستی خۆزگە مامۆسا تا تلتەمەنی ماوە من نایشارمەوە ئەوەی کە ئەو بەرنامەی کلیلەی کە لەگەڵ یابووم بە پێشنیاری مامۆسایکی ئازیز مامۆسا برهانی حاجیادی بوو کە سڵاو خۆشەویستیم هەیە بۆ مامۆسا مامۆسا من وەکو خوێندکارێکی قوتابیەکی مامۆسا پێی ڕاگەیاندم داوای لێکردم وتی حەزەکەم مامۆسا گەورەیەکی بەنرخە بە فرسەتی بزانە بتوانە هەندێکشی لەگەڵاپکە وتم مامۆسا بڕای جەنابەت چی لەگەڵاپکە وتی لانی کەمیش نەمێ کۆمەڵێ بەرنامەکە خەڵکێک لێ سوودمەند بێ خەڵکێک لێ هین بێ لەبەرەوە من بەڕاستی سوپاسی مامۆسا ئەکەم و ئەم خێرەی کە با بڵێن کە من لە خزمەتی مامۆسا بووم و مامۆسا من لە نزیکەوە ناسیوە و ئەو کاتانەشی کە باوەڕ بفەرمونە و هەفتانە خواخواام بوو ئەکەچی زۆر مەژۆڵ بووم زۆر ماندوو بووم زۆر کێشەم هەبوو بەس چاوەڕی ئەو ڕۆژە بووم کە مامۆسا ببینم واگەر هەفتەیەک لەبەر هۆکارێک نەمتوانی مامۆسا ببینم بیرمەکرد بەڕاستی کەمە مانایوای ئەم پیاوە پیاوێکە ئەوەندە جوانی تایە ئەوەندە پاچی تایە ئەوەندە ئیشەڵا مە بەسمان تەسیی نێ لای خوا ئەوەندە هینی جوانی تایەکە مرۆڤەکان حەزەکەن بین ناسن و بیبینن سوپاس.